ناوەندی سۆرانی ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ڕێی پڕۆژەی سمبولی نوور لە هەفتەی چالاکی باڵاپۆشی لە ئیدارەی سۆران چەند چالاکیەکیان لە بڵاوکردنەوەی پرۆشەر و شیرینی و بەخشینی سەرپۆش لە زانکۆی سۆران ئەنجامدا. ئێمە وەکو ناوەندی سۆرانی ڕێکخراوی قوتابیانی کوردستان بە بۆنەی هەفتەی باڵاپۆشیەوە هەستاین بە دابەشکردنی چەند لەچک و پڕوشەر و کتێب و چەند دیاریەکی دیکەش. دیاریەکانی ئێمە بریتی بوون لە گوڵ و چکلێتیش و پێشوازی لەلایەن خەڵکیشەوە زۆر بە باشی پێشوازیمان لێ ئەکرا دەستیان خۆش بێت سوپاسی قوتابیانی زانکۆی سۆرانیشەکەم کە زۆر بە گەرم و گوڕیەوە توانیان پێشوازی لە ئێمە بکەن. زۆر سوپاسی زانکۆی سۆرانیشەکەین کە داوای مۆڵەتمان لێیان کرد و بە دەستخۆشیەوە مۆڵەتیان پێداین. ئەم چالاکیەی ڕێکخراوی قوتابیانی کوردستان لەلایەن قوتابیانەوە لە زانکۆی سۆران پێشوازی گەرمی لێکرا و بە کارێکی باشیان زانی بۆ هاندانی خانمان بۆ باڵاپۆشی و جێبەجێکردنی ئەو فەرمانەی خودا. سڵاو، وەکو قوتابی زانکۆی سۆران پیرۆزبایی لەو ڕێکخراوە دەکەم کە وەکو بە بۆنەی هەفتەی باڵاپۆشیان ئەم چاڵاکیان پێشکەش کردووە زۆر سوپاسیان دەکەم بە هیوای ئەوەی کە زۆربەی کچان و ئافرەتان بە کە بەرەپۆشی و پەرەپێدان بە باڵاپۆشی بکەن و ئەو ڕێوڕەسمە جوانەش بەردەوام بێت. من پێم باشە ئەم چالاکیە هەمیشە دووبارە بکرێتەوە و هیواخوازم زۆر کەسی تر ئەم چالاکیە ئەنجام بداتن چونکە بەڕاستی بۆ کۆمەڵگای ئێمە زۆر پێویستە وەک قوتابی زانکۆی سۆران زۆر دەستخۆشیتان لێ دەکەم بۆ ئەم چالاکیە جوانە بۆیە زۆر پێویستە کە ئافرەتانی ئافرەتان باڵاپۆش بن بە تایبەتی کە لە کۆمەڵگای کوردستان کە خەریکە دەبینین زیاتر بەرەو کەمبوونەوە و کاڵبوونەوە دەچێتن باڵاپۆشی هیوادارم ئەم چالاکیانە بەردەوام بکرێتن بۆ ئەوەی بیری گەنجانمان بێنینەوە کە ئێمە موسڵمانین و لەسەر فەرمانی خوا دەبێ ئەم کارە جێبەجێ بکەین. باڵاپۆشی ڕێز و فەرمانی پەروەردگارە و ناسنامە و تاجی ئافرەتی بڕوادارە. ڕێکخراوی قوتابیانی کوردستانیش لە ڕێی پڕۆژەی سمبولی نوورەوە دەیەوێت ساڵانە خانمان بە باڵاپۆشی و ئەو ڕێز و شکۆیەی ئیسلام لە ئافرەتی ناوە ئاشنا بکات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.